کوکیشان بەرزنەرخان کە بەردەوام هاوکاری پێشمەرگەیان کردووە و لە ڕۆژانی پێویستدا سەنگەرەکانیان بەسەر کردوێتەوە و هاوکاریان گەیاندووە هێزەکانی پێشمەرگا. فەرماندەکانی هێزی پێشمەرگا سەردانی بازارەکانی شاری کەرکووچیان کرد و گەشتێکیان بەنێو بازار و دوکانەکان دەست پێکرد و بە هاوڵاتیانیان ڕاگەیاند کە ئەوان بە خوێن سەر و ماڵی هاوڵاتیانی شارەکە بەبێ جیاوازی دەپارێزن. هاوکات ڕۆڵی گەنجانی کەرکووچیان بەرزنرخان لە پای ئەوەی لە ڕۆژانی پێویستدا گەشتونە تا سەنگەرەکان و هاوکاری هێزەکانی پێشمەرگەیان کردووە. پێمان خۆش بوو کە ئەمشەو سەردانێکی ناو شاری کەرکووک بکەین، بە چاوی خۆمان ببینین کە خەڵک بە ئازادی دەدوچێتەوە، خەڵک خەریکی کرین و کرینی پێویستەکانی ڕۆژانەیەتی و هەروەها پێویستەکانی بۆ جەژنە و ئەوە مایی دڵخۆشیە بۆ ئێمەی پێشمەرگا. وەکو هێزی پێشمەرگەی کوردستان وەکو لە پێشتریش و ئێستیش و داهات و وا دەدەین بە لاوەکانی شاری کەرکووک بە هەموو پێکاتەکانی کەرکووک کە هێزی پێشمەرگا پارێزەریان بێ. هێزی پێشمەرگەی کوردستان بەو پەڕی ئامادە باشیەوە ڕوبەڕووی هەموو ئەگەرەکانە بێتەوە و هاتووین بڵێن سڵاوی پێشمەرگە لەگەر خەڵکە لە بە پشتیوانی خەڵکە و خەڵکش پشتیوانی پێشمەرگەیە. ئیمڕۆ بە چاوی خۆمان بینیمان کە خەڵک چەند بە ئاسوودەی لە سایەی خۆڕاگری هێزی پێشمەرگەیە لە شارە بازاڕی خۆیان دەکەن دەسوڕێنەوە. ئەمە مای دڵخۆشیە بۆ ئێمە، بۆیە ئەم ڕەمەزانە و هاتنی جەژنش لە کەسوکاری شەهیدان و لە خەڵکی کەرکووک پیرۆزەکەی. ئەمنیەتی شاری کەرکووک مەبەستی هێزی پێشمەرگەیە و هێزی پێشمەرگە هەمووی لە خزمەتی شاری کەرکووکایە، چ لە دەرەوەی شار، چ لە ناو شار بە تەنسیق لەگەڵ برایانی ئاسایش پۆلیسە. دڵخۆشین بەوەی بینین کە هاوڵاتیان زۆر بە ئازادی، زۆر بە حوڕێت خەریکی بازارکردن و سوڕانەوەی خۆیان و هەچ سوڕێ ێکێمنیش شک بەرین بۆ ڕۆژانی هاتووی جەژن. هەمومان لەسەر خەتەبین بۆەوەی کە بتوانین ئەمنێت زیاتر بپارێزین و خەڵک زیاتر ئاسوودە بن. ئەم خۆشەویستی بینی گەنجانی کەرکووک و پێشمەرگە پەیوەندیێکی بە قوۆتە ئەماکاتە مای ئەوەی کە زیاتر سەنگەرەکان بە قوۆت بێ، زیاتر پارێزگاری لە شاری کەرکووک دڵنیانەکەن و ئەوێ هەمویان ناوە بە خۆشی و بە شادی لە ناو کەرکووک کابژین کە پێشمەرگە ژیانی خۆیە خاتە مەترسیەوە بۆ ئەم خۆشی و بۆ ئەم پاراستنی ئەم گەنجانەی ناو کەرکووک، کە ئەمانیش بەشیەکی سەرکەوتنەکان نەگەڕێتەوە بۆ خوێنگەرمی ئەم گەنجانەی کەرکووک. هاوڵاتیانیش لە پایدابینکردنی ئەمن و ئاسایشی شارەکە سوپاس و ستایشی هێزەکانی پێشمەرگەیان کرد. هەروەک بەڵێن و پشتیوانی خۆشیانیان بۆ فەرماندەکانی پێشمەرگا دووپات کردەوە و ڕایان گەیاند ئەوانیش لە کاتی پێویستدا دەچنە سەنگەرەکانی بەرگری و شانبەشانی براکانیان پارێزگاری لە خاچی کوردستان دەکەن. سوپاسێک پایەمان هەیە بۆ پێشمەرگە و بەبرا ئاسایشەکانمان و بۆ هەموو هێزامنیەکانی کەوا ئەوەڵ خوا دووەم ئەو هێزامنیانە و پێشمەرگە و ئاسایش نەبووە. ئێمە لەم شارە نەمانتوانی بەم نیوەشەوە تا دوی شەو سێ شەو هاوڵاتیان بە ئارامی و بە فکرسافیەک و بە ئیسراحەت بازاری خۆیان بکەن. زمان بۆ هەموو پێشمەرگانی لە بەرەگانی زەنگ و ورەی خەڵکیش بەرزەگەن و بەم سەردانیان و سەرگەوتو بن و هەر لە سەرکەوت نابن. منۆک و براشەی دێ بە خێراتنی ئەو بە ڕێزانە دەکەم کە سەردانی شۆرجیان کردووە شاری کەرکووک بۆوانەوە جوانە. ئەوان نەبێ ئێمە ئەم خۆشیە نابینین. ئەمە سەردانی ناو بازارەکان، شوێنە گشتیەکان، شوێنە قەڵەباڵەکان، فەرماندەکانی پێشمەرگە خۆی ئەمان بۆ ناو کەرکووک دێنێ. بەرەکانی جەنگ لەوێ دیفاعکن لە ناو خەڵکی شا ئەو نەیتر ورێ بەرز بە هاوڵاتیانی ئەم شارە دەن. وەک فەرماندەکانی پێشمەرگا نێوان هاوڵاتیان و پێشمەرگا دوانەیەکی لێکدانە برا و مێژوەکەی دەگەڕێتەوە بۆ سەردەمی شاخ، بۆیە فەرماندەکانی پێشمەرگا ڕایانگەیاند لە پای ئەو خۆشەویستە پتەوەی نێوان پێشمەرگە و هاوڵاتیان و پێشمەرگە و خاچی نیشتیمان بارچی خۆیان دەزانن پارێزگاری لە هاوڵاتیان و کوردستانەکەیان بکەن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. دەستگای داوادی بۆ گەشتپێدان و ڕێکخراوی سیخای عێراقی بە چاودێری پارێزگاری کەرکووک هاوکاری و جەژنانی بە سەر کەسوکاری شەهیدانی جەنگی دژ بە داعشدا بەشکرد.